مامۆستا خەوبینین بە قیامەتەوە یەکێکی ترە لەو خەوانەی کە بەڕاستی خەڵکانێکی زۆر خەوی پێوە بینن و مەعنا و تەفسیر و لێکدانەوە و شێوازی خەوەکە بە پێی کەسەکان بە پێی شێوازی خەوەکە دەگۆڕێت و خەڵکێکی زۆریش بەڕاستی خەو بینێت بە قیامەتەوە، هەندێ مەشهەدی ناو قیامەت ئەوەی کە پێویست بێ ئینشاڵڵا بیڵێم و زانیاری لەسەر ئەم بابەتە. تەبعەن مامۆستا خەوبینین بە قیامەتەوە یەکسەر بەڕاستی ئینسان مێشکی بۆوە بچێ کە ئەم کەسە پەیوەندی خۆی لەگەڵ خوای پەروەردگار جل ثناؤه ئەم ڕانی ئەم خەوانە ڕەبتن بەم بەینەوە پەیوەندی ئەم کەسە لەگەڵ خوای پەروەردگار جل ثناؤه و یعنی دوور بێت لە خەوی شەیتان و دوور بێت لە خەوی واهیمە و بەڕاستی خەوی قیامەت کۆدی زۆر تایە و بە هیچ شێوازێک بابەتی وەهم نییە و بابەتی شیاطین نیە و ناتوانن بەڕاستی ئەو دوو بابەتە بێنە ناو بابەتەکانی خەو بە قیامەتەوە. ئەگەر هاتوو کەسێ خەوی بینی بە قیامەتەوە مامۆستا گیان بەڵام سەرەتای قیامەتە و قەبرەکان شەقەبەن و یعنی جەستەکان با بڵێین ڕۆح و جەستەکان لە ناو مردووەکان لە ناو قەبرەکاندا دێنە دەرەوە، ئەمە تەفسیر و مەعنای چییە بۆ هەموو خەڵکان بە عموما مامۆستا گیان؟ ئەم کەسە بەڕاستی ها لە ناو شوێنێکە یان لە ناو خەڵکانێکە ئەژی کە بەڕاستی ظولمێکی زۆر زۆری تایە، پێویستە بە زووترین کات ئەو شوێنە جێ بێڵێ یاخود لەو کەسانە یاخود ئەو هاوڕێیانە بەڕاستی لێیان جیا بێتەوە و جێیان بهێڵێت. ئەگەر هاتوو کەسێک خەو ببینێت بە قیامەتەوە و قەبرەکان شەقە بن و مردوو دێتە دەرەوە پەیوەندی بە حاڵ و گوزەرانی ئەو شوێنەوە هەیە. لە مەعنای دووەمی عولەما فەرموو مامۆستا ئەم کەسە بەڕاستی ظولمێکی زۆر زۆری لێ کراوە، پێویستە ئاگادار بێ و دوعا زۆر زۆر بکات. ئەگەر هاتوو کەسێ خەو ببینێت بە قیامەتەوە مامۆستا بەڵام خۆر لە خۆرئاواوە هەڵدێ یعنی لە خۆرهەڵات وەکو ئیستەی خۆمان هەڵنایە بەعەکسەوە هەڵدێ، تەبعەن ئەمە نیشانەیەکی قیامەتە، تەبعەن یەکێ لە نیشانە گەورەکان و سەرەتای قیامەتە. ئەگەر هاتوو کەسێک ئەم خەوەی بینی ئەمە بەڵگەی لەسەر چی مامۆستا گیان؟ ئەم کەسە لەم کاتەدا یاخود لە داهاتوو ماوەیەکی نزیک لەناو ئیش و کار و بابەتێکایە یان لەناو مشکیلەیەکایە کە بەڕاستی یەعنی یەکلابوونەوە هەڵبژاردنی بڕیارێک بە بەڵێ یاخود بە نەخێر زۆر زۆر سەعبە بێ لەسەری، زۆر زۆر ناڕەحەتە بێ، ناتوانێ بەڕاستی خۆی یەکلایی بکاتەوە. هەندێ العلماء دەفەرموون ئەگەر خۆش یەکلایی بکاتەوە ئەو بڕیارەشی کە هەڵێبژێرێ بەڕاستی دەبێتە ناڕەحەتی بۆی و قورسی لەسەری. ئەگەر هاتوو کەسێ خەوی بینی بە قیامەتەوە لە قیامەتا لە دەم و زوان کەوتبوو نەی ئەتوانی بەڕاستی قسە بکات یان بتوانێ حەڕەکە بکات و وەستاوە لە قیامەتا ئەمە مع شدید الاسف مامۆستا گیان بەڵگەیە بەڕاستی ئەم کەسە تووشی تاوان بووە و بەینی خۆی و خوای پەروەردگاری بەڕاستی تەقسیرێکی باشی لە عیبادەت هەیە. بەڵام عولەما فەرموون ئەم کەسە تاوانێکە کە مامۆستا یەک تاوانە لەسەر ئەو تاوانە بەردەوامە ناتوانێ مدمین بووە لەسەری ناتوانێ وازی لێ بێنێ. ئەکرێ هەندێ جار خەفەتی پێ خواردبێ هەندێ جار هەوڵی دابێ بەڵام مع شدید الاسف ئەکەوێ و ناتوانێ بەڕاستی واز لەو تاوانە بێنێ و ئەوەش بەهۆی ئەو تاوانەوە بەڕاستی لەسەری نووسراوە. ئەگەر بەو شێوازە بڕوا بەڕاستی لە قیامەتا محاسەبەی تو نەکرێت، خوای پەروەردگار جل ثناؤه بمانپارێزێ. یەکێک لە خەوەکانی تر مامۆستا گەر هاتوو کەسێ خەوی بینی بە قیامەتەوە هەر خۆیەتی، هەر خۆیەتی یەعنی خەڵکان لە جانبێکی ترن لە شوێنێکی ترن ئەمیش هەر خۆیەتی مع شدید الاسف مامۆستا ئەم خەوەش خراپە، ناڕەحەت بوونی لایەنی ژیانێتی و دیسان تەقسیریە لە عیبادەتە و هەندێک علما فەرموون بەڵگەی لەسەر هاتنی مشکلە لە داهاتووە و عمومی خەوەکانیش بەڕاستی مامۆستا پێویستە ئەگەر هاتوو کەسێ خەوی بینی بە قیامەتەوە بە سەرەتای بێ بە خۆرهەڵاتنی بێ بە قەبرەکان شەق بێ ئەمانە پێویستە بەڕاستی ئەم کەسە ئینزارە خەوی قیامەت کە علما فەرموون احزار و ئینزارە کە بەڕاستی بێم کەسە ئاگادار بێ لە ئیشوکاری لە معامەلەی لە بەینی خۆی و خوای پەروەردگار جل ثناؤه بەتایبەتی و بەتایبەتی لە بابەتی عیبادەت و تایبەتتر مامۆستا لە بابەتی تاوانە ئەم کەسە بەڕاستی بەڕاستی تووشی تاوان هەندێک تاوانی کردووە بەڕاستی لەسەری کەوتووە و پێویستە فەوڕەن بەڕاستەوخۆی لەو تاوانانە بێتە دەرەوە. جا ئەمە هەندێک لەو یعنی خەوانە بوو مامۆستا کە بینرێ بە قیامەتەوە، ئەمە گشتگیرترینیان بوون ئەوە کە بە زۆری خەڵکی پێ بینێ، بەڵام ئیتر بەپێی خەڵکان جیاوازە. سلام علیکم و رحمة الله و برکاته. علیک السلام و رحمة الله و برکاته. قوربانت بم مامۆستا کۆسار گیان، دەست و چاو خۆش بێ بۆ ڕوون کردنەوەکەوە مامۆستا گیان. وەڵایی حەزم کرد بێمە سەرەوە هەر ئا لێرە ها سێ دەقە لەسەر مایک مو هیچی کە قسە ناکەم، بەس با مامۆستا سۆران و مامۆستا کۆسار قسەکەن مایکەکە گرم، با تۆزە شوێنەکەم باش بێ ئیشەڵا لێدوانێکەیەم. زۆر باش. مامۆستا سۆران گیان، جا مامۆستا گیان، جا ئەمە یعنی بە عموم خەوبینین بە قیامەتەوە، ئەمجا مامۆستا خەوبینین بە قەبرەوە، خەوبینین بە قەبرەوە زۆر کەسێ خەوە بینێ بە قەبرەوە قەبر هەڵەداتەوە مامۆستا مەسەلەن تێگەی ئەمانە خراپە بەڕاستی ئەم کەسە هەمووی ڕەبتی بە تاوانەوە هەیە، ئیتر بەپێی شێوازی خەوەکە بەپێی حاڵی کەسەکە دەگۆڕێت بەڵام. زۆر زۆر موشکیلە بێ بۆ پیاوێک کە خاوەنی ژن بێ و ژنێک کە شووی کردبێ بۆ ئەم دوانە بەڕاستی موشکیلەیە و بەڕاستی خراپە یانێ بێ ئاگادار بێ مامۆستا بە تایبەتی بۆ ئەم دوو تاقمە ئەمما بۆ کچێک کە شووی نەکردبێ یاخود کوڕێک ژنی نەهێنابێ هەتا حەدێ تۆزێ باشترە ئەمما ئەگەر پیاوێک ژنی هەبوو ژنێک شووی کردبوو ئەگەر خەو بینێ بە قیامەتەوە بە هەموو بابەتەکانیەوە بەڕاستی ئینزارە و ئاگادارکردنەوەی زۆر زۆر مشکیلێ بەڕاستی باگادار بی بە تایبەتی مامۆستا ئەگەر ئەندامەکان لە ئیش کەوتن. ئەگەر ئیندامەکان لە ئیش کەوتن ئەگەر زمانی لە ئیش کەوت ئەگەر نەیبینی مامۆستا لە قیامەتە ها ئاەتەکە فەرمێ قال ربی لما حشرتنی اعمى ئەو ینی بۆچی من و بە کۆری حەشر کردووە ئەم کەسە بەڕاستی پشتی کردووە لە دین مامۆستا ئەکرێ مسلمان طبعا باسی مسلمانی ژەکەین مامۆستا ینی پشتی کردووە لە دین پشتی کردووە لە قورآن یعنی لەو چێ بەس فەرزەکان کە نە سونەتەکە نە ڕەواتبەکە مثلا نە هیچ ڕەبتێکی وای هەیە بگرە هەندێک علەما فەرموون نەخێر فەرزەکانیش ناکات. ئەم کەسە بەڕاستی پشتی لە دین کردووە بۆیە چاوچۆربوون وەستانی ئەندامەکان زمانەکان ئەمانە زۆر زۆر خراپە فەوڕەن فەوڕەن ئەو کەسە مامۆستا عولەما فەرموون لە دوای بینینی ئەم خەوە هەر کەسێم خەوانە بینێ کە زمان و دەست و قاچ و ئەندامەکانی وەستاوە لە قیامەتا و ساحەی مەحشەر وەستاوە فەوڕەن ڕێک لە دوای خەوەکە بێتەوە بکات. بگەڕێتەوە بۆ لای خوای پەروەردگار جل ثناؤه ئەینا ئاوا بڕوا بەڕاستی لەسەری کەوتووە و تاوانبار بووە و لە قیامەتە بۆ حاڵەوە بڕۆ بەڕاستی محاسبەی تنی لەگەڵ کرێ یەکێ لە حاڵەتەکان مامۆستاکە خراپە دیسان ئەوەیە لە خەو بە قیامەتەوە ببینێ و یعنی ئەم کەسە بەرەو جەهەنم بڕوا پەنا بە خوای پەروەردگار. یەعنی بەرەو جەهەنمە ڕۆ ئەمەش خراپە دیسان هەندێ علما دەفەرموون مامۆستا ئەم کەسە تووشی کوفر بووە هەندێ تر نا تووشی کوفر نەبووە تووشی کەبائیر بووە. ئەگەر دیقەت بەی مامۆستا بۆچی هەمیان باسەکەم بۆی جەنابتان و بینەرانیش ئەم بابەتە بزانن کە خەو بینین بە قیامەتەوە خراپە جا ئەتر خۆ کوفر هەر خراپە و تاوانی کەبائیریش هەر خراپە و هەرچ کامێکیان بێ کەواتە خەو بینین بە قیامەتەوە ئینزارە و ئاگادارکردنەوە بەڕاستی پێویستە خوشک و برایانی ئازیز ئاگاداری بن و خۆ پارێزی بکەن ئیشەڵا لە تاوان بە عموما و ئەگەر بە تایبەتیم خاوەنی ژیان بینی پێویستە فەوڕەن و ڕاستەوخۆ بگەڕێن و بۆ لای خوای پەروەردگار والله تعالی اعلم. جزاک اللە خیرا مامۆستا گیان. اجمعین و ایاکم مامۆستا گیان.